بەڵام بارزان بڕیارە سبەینێ مەسعود بارزان لەگەڵ نوێنەی سەرجەم هێز و لایەنە سیاسەکان کۆبێتەوە بۆ زانیاری زیاتر لەسەر بەشداریکردنی بزوتنەوەی گۆڕان لەسەر ئەو کۆبوونەوەیە دەشمەلای پەیامنێری KNN بڕیارنامەیە خکا لە سلێمان لەگەڵماندا بڕیار سڵاوت لەبێ تۆم کاتت باش زانیاری زیاتر لەسەر کۆبوونەوەکەی مەسعود بارزانی لەگەڵ نوێنەر و لایەنە سیاسەکان هەرێمی کوردستان بە ئێمە بینەرانی KNN بەڵێ سڵاو سۆکار لە تۆ لە بینەرانی KNN دیارە وەکو خۆت ئاماژەت پێکرد بڕیارە سبێنێ مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ نوێنەری هێز و لایەنە سیاسییەکان کۆبێتەوە دیارە سەرۆکی دیوانی سەرۆکایەتی هەرێم دکتۆر فواد حوسێن تەلەفۆنی کردووە بۆ پەیوەندی کردووە بۆ زۆربەی لایەنە سیاسییەکان یەکێک لەوانە بزوتنەوەی گۆڕانە ئێمە بۆ زانیاری زیاتر لەوەی کە ئایا بزوتنەوەی گۆڕان بەشداری کۆبوونەوەی با بڵێن بارزانی و لایەنە سیاسییەکان دەکات دکتۆر شۆڕش حاجی وتە بێژی بزوتنەوەی گۆڕان مان لەگەڵە دکتۆر شۆڕشم کاتت باش وەکو ئاماژەمان پێکرد بڕیارە سبێنێ بارزانی لەگەڵ نوێنەری لایەنە سیاسییەکان کۆبێتەوە ئایا ئێوە تا ئێستا بانگێش کراون و لە بانگێشەکەدا پیاوەتون کۆبوونەوە کە لەسەرچی ئایا بزوتنەوەی گۆڕان بەشداریم کۆبوونەوە دەکات بەڵێ ئێمە بانکش کرایم بۆ کۆبوونەوەی بەیانی کاک مەسعود و نوێنەری هێز و لایەنە سیاسییەکانی کە نوێنەرایەتیان هەیە لە پەرلەمانی کوردستان بەڵام ئێمە وەک بزوتنەوەی گۆڕان ڕایدەگەیەنین کە ئێمە بەشداری لەو کۆبوونەوەی بەیانیدا ناکەین وەکو بزوتنەوەی گۆڕان چیتان بە زەڕورەتی ئەم قۆناغا ئازانن بۆی لە کۆبوونەوەی زەڕورتر بێ بکرێت بە پێویست بۆ چی بکرێت و پێتان وایە هیچ شتێک هەنگاوانی لە بەڕێوەبردوای وەکو بزوتنەوەی گۆڕان باستان کردووە نەکراوە و ئێمە زۆر جاری کە قسەمان کردەوە چەندین جار هەڵوێستی فەرمی بزوتنەوەی گۆڕانمان بەوە ڕاگەیاندووە کە لە بارودۆخی ئەمڕۆی کوردستان پێشترین و یەکەمین هەنگاو کە بنرێ کاراکردنەوەی پەرلەمانی کوردستانە وەکو باڵاترین دامەزراوەی شەرعی لە هەرێمی کوردستان بۆ چارەسەری ئەم قەیرانە سیاسیەی کە لە کوردستاندا هەیە و ئەم قەیرانە دارایی و ئابوریەی کە بەرۆشی هاوڵاتیانی کوردستانی گرتووە و ژیان و گوزەرانی هاوڵاتیانی کردووە بەم دۆزەخی کە تیا دەژین و ڕۆژانەش لە غیابی پەرلەمانی کوردستان ڕۆژ لە دوای ڕۆژ ئەرک و قورسایی سەر هاوڵاتیانی کوردستان زیاتر دەبێ دواترینیان ئەم گرێبەستەیە کە لەگەڵ کۆمپانیایەکی ڕووسی کردوویانە کە بەمەش جارێکی تر قورسایی سەرشانی هاوڵاتیانی کوردستان قورستر دەکەن و باجی ئەم قەرزەی کە بەبێ پەرلەمان بەبێ هیچ دامەزراوەیەکی چاودێری بەبێ ئەوەی کە ئەم گرێبەستە گرنگە بۆ 20 ساڵ بە وەرگرتنی پارەی پێشەچی لەلایەن لایەنە سیاسییەکان تاوتوێ بکرێ و پەرلەمانی کوردستان وەکو باڵاترین دەسەڵاتی چاودێری و بڕیاردان بڕیاری لەسەر بدا و باسی بکات ئەبێتە بارگرانیشی تر لەسەر هاوڵاتیانی کوردستان و ئێمە پێمان وایە ئەمە لە شکستێکە و بۆ شکستێکی گەورەتر لەسەر حکومەتی هەرێمی کوردستان ڕامان دەچێشە بزوتنەوەی گۆڕان زۆر سپاس دەکەین دیارە بزوتنەوەی گۆڕان لەسەر هەڵوێستەکانی خۆی سوورە هەل لە پەکخستنی پەرلەمانەوە هەتا ئەمڕۆ سوورە لەسەر ئەوەی بار و بژێوی ژیانی هاوڵاتیان هەنگاوی یەکەمە پێویستە حکوومەت پێویستە لایەنە سیاسییەکان پێویستە هەموو دامودەستگا فەرمیەکانی حکوومەت لە خزمەتەوە ئەبێ جاو بژێوی هاوڵاتیان چارەسەرکا ئەوەی بزوتنەوەی گۆڕان ئێستا کە ناچێتە ئەم کۆبوونەوە ئەمە ئەو شتانە بوون کە لە ماوەی ڕابردوودا لە ڕێگەی جڤاتی نیشتمانی بزوتنەوەکەوە هەڵوێستی ڕەسمی بزوتنەوەکەی لەسەر دەرراوە بەڵە بڕیار سوپاس بۆ تۆ و سوپاس بۆ میوانەکە